بەڵام پردەکەوێتە خوار پردی خەرزارانی ناوە لە خوار پردەکەی هینەوەیە ناوبازاڕۆیە بەتاکیید نازانم ساڵی چەند دامەزرا و دروست کراوە بەس ئەم پردە ڕێژەیەکی زۆری دانیشتوانی بڵێن قەزای هەڵەبجە یاخود سیروان لەم کە کاتی ئیزدیحام مشتاوێت لە بازاڕەوە لەم پردەوە چۆکن تاکیید کاراسانێکی زۆری بۆ کراوە و ڕێژە بڵێن زەختێکی زۆری لە ناوبازار کەم کردوەوە بە بنێ پردەوە ناوی کۆبانی بوو بەس گۆڕا بە قەرزارە بە واستەیەوەی نازانم مەڵەن هەنی ئەوەی قەرزار وشت بێ لێرەوە هاتچۆکن ئەم پردە لە ساڵی 2012ەوە دروست کراوە ئەم پرۆژەی چەقان چەمی چەقان لە 2012ەوە دروست کراوە وەسەی بینی خەڵک پیا ڕوات خەڵکی ئاسایی هاوڵاتی و خەڵکی دەرەوەی شارەکانی تر لێرەوە ڕوات و ئیسیحام و ئینێکی زۆری لەسەر ئێرە قەنەباڵەکەی ناو بازاری زۆر کەم کردوەوە ئەم پردە شارەوانی هینی بۆ کرد پردی کۆبانی بەڵامیزە خەڵک پێڵم پردی قەرزاران ئیسەتاناڵی پردی قەزاران کەس نازانیان پردی کۆبانی نییە ئیتر ئەمە ئیما هەبوو قەرزار بوو لێرەوە ئەڕۆی لێکاورا بۆی دانیش لە بازارەوە پێی عەیب بڕات ئەینا سەبەبەکەی ئەوە بوو